دۆزینەوەی حەز و خولیای مناڵەکانمانە، چۆن بتوانین بە شێوازێکی ورد سەرنج بدەینە هەڵسوکەوت و جوڵەی مناڵەکانمان بۆ ئەوی کە هەر لە مناڵیەوە بزانین کە حەز و خولیای بەرامبەر بە چی هەیە و هەروەها لە چ تەمەنێکەوە گونجاوە یاخود گرنگە کە دایک و باوک ئەم بابەتە ڕەچاو بکەن، زۆر گرنگی پێ بدەن، زۆر لە مناڵەکانیان ورد ببنەوە بۆ ئەوەی بزانن کە حەز و خولیای ئەوان لە چیا خۆی ئەبینێتەوە و شێوازی گرنگی پێدانیان پێویستەکە بە چ شێوازێک بێت. دواجار پێویستە کە لە ماڵەوە گرنگیەکی تەواو بەو حەز و خولیایە درا، دواتر پێویستە لە ناوەندەکانی خوێندنا بە هەمان شێوە چۆن گرنگی بە ئەو حەز و خولیایانە بدرێ بۆ ئەوەی کە تەواوکەری یەکتری بن. لەسەر ئەم بابەتە گفتوگۆی چڕوپڕەکەین بە میوانداری بەڕێز مامۆستا مەحمود باجەلان کە بەڕێزیان سەرپەرشتیاری پەروەردەیین و ئێستا لەگەڵمان ئامادەن. مامۆستا گیان سڵاو لێ بێت و ئەم کاتەت باش. سڵاو لە ئێوەی بەڕێز، بەیانتان باش، بەیانی بینەرانی بەڕێز باش، سوپاستان ئەکەین. بەخێر بێی سەرچاوان. مامۆستا دەستپێک با لەوە دەست پێ بکەین، چ تەمەنێک ئیتر پێویستە دایک و باوک زۆر لە مناڵەکەی ببورن زۆر لە مناڵەکەی ورد بێتەوە یاخود زۆر ئاگاداری هەڵسوکەوتی مناڵەکەی بێت بۆ ئەوی کە بزانێ ئەو بابەتانەی کە ئەو زۆرتر حەز و خولیای بۆ هەیە زیاتر لە چیا خۆیان ئەبیننەوە. دەستتان خۆش بێ، بەڵێ بێگومان تەوەرێکی زۆر گرنگ هەیە کە ئەویش توانای بەهرە و لێهاتووی و حەزی مناڵە، چۆنێتی کارکردن لەم بواریە زۆر زۆر گرنگە بەڕاستی. بە گوێرەی بنەما زانستیەکان و سەرجەم ئەو توێژینەوانەی کە لە بواری لێهاتووی مناڵا کراوە جەخت لەسەر ئەوە کراوەتەوە بەڕاستی 5 ساڵی یەکەم زۆر زۆر گرنگە. بە گوێرەی هەموو ئەو توێژینەوە و تیۆرە زانستیانەی لە بواری دەروونزانی و پەروەردەیا کراوە کە کار بکرێ لەسەر بەهرە و تواناکانی مناڵ، لێهاتوویەکانی مناڵ دەربکەوێ. بۆچی لە 5 ساڵی یەکەما؟ چونکە مناڵ ئەو بیرکردنەوە پێشوو تێپەڕیوە ئێستا کە مناڵ وەکو کاغەزێکی سپی تەماشا بکرێ، بەڵکو مناڵ کائینێکی موبەرمەجە، هەموو ئامادەسازییەکەی تیایە کە توانا و لێهاتوویەکانی دەربکەوێت، بەڵام ئەوەی گرنگە خێزان بتوانێت ئەکتیڤی کاتەوە، چالاکی کاتەوە، کاری لەسەر بکات. بە گوێرەی ئەو بنەما زانستیانەی کە دەرکەوتوون، توانای دەرکەوتنی لێهاتوویی مناڵ لە قۆناغی 5 ساڵی یەکەما 90%ە. واتە ئەتوانین بە شێوازێک لە شێوازەکان بڵێین کە سەرجەم مناڵ لە بازنەی یەکەمدا لێهاتووی و بەهرە و کارامەیەکی زۆر زۆر گەورەیان هەیە و دەکرێت ئێمە کاریان لەسەر بکەین. بەڵام ئەوەی جێگەی نیگەرانییە بەداخەوە ئێمە وەکو موجتەمەعی کوردی خۆمان ئەو 5 ساڵە زۆر گرنگی بە بەهرە و لێهاتووی تواناکان نادرێ، بەڵکو مناڵ وەکو لایەنێکی چێژ، وەکو گەورەکردن، وەکو کۆمەڵێ بابەتی تر تەمەشا ئەکرێ کە کەمتر گرنگی بۆ ئەدرێ چۆن ئێمە خولیا و بەهرەکانی بدۆزینەوە. چونکە لە دوای تێپەڕاندنی کۆتایی 5 ساڵ و چوونە ناو قۆناغی خوێندنگە و 6 ساڵان بەرەو 7 ساڵان توانای لێهاتوویەکانی مناڵ دەرکەوتنەکانی دائەبەزێ بۆ 10%. ئەمە وای کردووە کە ئەو کۆمەڵگایانەی گرنگی بە 5 ساڵی یەکەمی مناڵ بەن و توانای حەز و خولیاکانی بدۆزن و کاری لەسەر بکەن، مناڵی بەهرەمەند و لێهاتوو کارامەی زیاتریان تیا دەربکەوێت. زۆر باشە مامۆستا، کە باسی 5 ساڵی سەرەتا ئەکەی، زۆر جار لەناو خێزانەکانا ئەم مناڵانە هەندێکیان بەهرەیەکی تیایە، وزەیەکی تیایە، ئەم مناڵە زۆر ئەکتیڤە، چالاکە، یانی ئەم مناڵە وای لێکەین ئەم مناڵە سەرزەنشت دەکەین بەوەی کە مناڵێکی هارە، مناڵێکە دانانیشێ، مناڵێکە بێزاری کردووین، مناڵێکە ناتوانین بچین میوانی داری کە یەکێ بکەین، بەڵام ئێمە هەموو لایەنە ئەرێنێکەی وەرە با بزانین ئەم مناڵە چ بەهرەیەکی تیایە. وایە ئەم مناڵە لەوانەیە بارەیەکی وەرزشی تیابێ، ئەم مناڵە لەوانەیە بارەیەکی تیابێ حەز و خولیایەکی کەی هەبێ، بەڵام ئێمە هەمیشە گوێ لە مناڵەکانمان ناگرین، هەمیشە گوێ لەوە ئەگرین کە مناڵەکەمان بێدەنگ بێ بەس لەبەرئەوەی کە خۆمان ئازار نەچێژین یا خۆمان ئیزعاج نەبین بەو شێوەی کە لەناو خێزانەکان ئەیبینین. ئەو 5 ساڵەی کە سەرەتا باسەکەی چۆن بتوانین لە ڕێگەی دایک و باوکەوە یاخود لە ڕێگەی گەورەکانەوە یاخود لە ڕێگەی ئەو کەسانەی کە نزیکن گفتوگۆ لەگەڵ ئەو مناڵە بکەین حەزی بەچی هەیە ئەیەوێت چی بکات چونکە ئەو مناڵە هەمیشە وەرگرە و ئەوەشی کە ئەیەوێ ئەیکات ئەو شتەکانی چواردەوری نازانێ بڵێ من ئەمە ناکەم ئەوە ئەکەم چۆن ئێمە ئەم هەلە بە شێوەیەکی باش بۆ خۆمان دروست بکەین کە ئەگەر ناردیشمانە بەر سیستەمی خوێندن پێیان بڵێین کە مناڵەکەمان ئەم توانایەی هەیە. زۆر ڕاستە. خۆی لە ڕاستیا کاتێک ئێمە ئەڵێین لێهاتوویی وتمان هەموو مناڵێک لە قۆناغی مناڵێ بەهرەمەندە لە وێنەکێشانە لە میوزیکە ئەم حەزانەی تیایە یانی ئەگەر تۆ لە قۆناغی دایەنگە یاخود باخچەی مناڵانە بە مناڵ بڵێی وێنەم وێنە بکێشە ئەدەواتی بەرێ هەموو مناڵێک وێنە ئەکێشێ بەڵام چۆن ئەم لێهاتوویی بدۆزینەوە پێناسی لێهاتوویی ئەوەیە کە ئەم توانستە لە ئاستی ئاسایی مناڵێکی تەبیعی زیاترە. بۆ نموونە ئەو مناڵەی کە جوڵەی زیاترە، جوڵەکانیشی بڵێین ڕێکخراون، واتە ئەتوانێ مەسەلەن باز بدا، بجوڵێتەوە، جوڵەکانی بە شێوەیەکی باش بەکاربێنێ، کەواتە ئەمە مناڵە توانای جەستەیی و توانای جوڵەیی باشە، یاخود ئەو مناڵەی کە دەرکەوتووە مەسەلەن لە ڕووی دەربڕینی وشە و دەربڕینەکانیەوە کارامەییەکانی زیاترە، کەواتە ئەم مناڵە لە ڕووی تەلەفوز و دەربڕین و وشە و دەربڕینەوە کاریگەری هەیە و پێویستە کار لەسەر ئەوە بکەین. بەڵام خۆشبەختانە ئێستا ئەوەی هەیە کە مناڵ بێجگە لە خێزان دایەنگەشمان هەیە و باخچەی مناڵانیشمان هەیە، بەڵام لە ناو خێزانا ئەبێ بە گوێرەی قۆناغەکانی تەمەنی مناڵ ئەم لێهاتوویانە بدۆزینەوە، بۆ نموونە دوو ساڵی یەکەمی مناڵ بەرپرسی یەکەم لە دۆزینەوەی حەز و خولیاکانی مناڵ بریتیە لە دایک بە تایبەتی چونکە وەکو پەیمانگایەکی فێرکردنی ڕاستەوخۆ وایە کە مناڵ توانستەکانی لێوەرئەگرێت و باوک لە دوای دایک لەم قۆناغەیا گرنگە و سەرچاوەی سەرەکیە بۆ بڵێن وەرگرتنی ئیعازەکانی بۆیە زۆر گرنگە دایک لەم قۆناغەیە بە شێوەیەکی زانستی و بە شێوەیەکی بابەتی و بە شێوازێکی کە گونجاو بێ لەگەڵ تەمەنی مناڵەکەی ڕەفتار لەگەڵیا بکا و وەڵامدانەوەی هەبێت. دوای ئەم قۆناغە لە دوو ساڵەوە بۆ چوار ساڵ قۆناغێکە مناڵ تا ئاستێک سەربەخۆیی وەرەگرێ واتە تێکەڵ بە خێزانێکی فراوانتر دەبێ ڕەنگە تێکەڵ بە مناڵی تر ببێت لەم قۆناغەیە دۆزینەوە لە ڕێگەی یارییەوە، لە ڕێگەی ئەو جموجۆڵانەوە کە مناڵ ئەیکات، لە ڕێگەی ئەو پەیوەندییانەوە کە لەگەڵ مناڵەکانی ترا دروستی ئەکات، لە ڕێگەی ئەو بابەتانەی کە مناڵ بەرچاو ئەکەوێت تیای، ئێمە توانین حەز و خولیاکانی بدۆزینەوە. لە چوار ساڵی بۆ پێنج ساڵیش باخچەی مناڵانمان هەیە کە لە ناو باخچەیە گرنگی بە بەهرە و توانستەکانی مناڵ ئەدرێ، بەڵام هێشتا هەر ماومانە کە وەکو کۆمەڵگای ئێمە زیاتر جەخت لەسەر لێهاتوویەکانی مناڵ بکرێتەوە نەک تەنها لە ڕێی بابەتە ڕووکەشییەکانەوە. زۆر باشە مامۆستا باسی بابەتێکی گرنگت کرد کەواتە لە ناوەندەکانی خوێندنەوە هەر لە باخچەوە هەتاوەکو دواتر چێتە قۆناغەکانی دیکەی خوێندن پێویستەکە ئەم گرنگیدانە چۆن بێ چونکە ڕەنگە دایک و باوک لە ماڵەوە لێهاتوویەکەی مناڵی دۆزی بێتەوە تواناکەی دۆزی بێتەوە بەڵام ئەو مناڵە حەز بکات لە نێو خوێندنگەکەشا دەوروبەرەکەی، مامۆستاکان، هاوڕێکانی درکی پێ بکەن، بەڵام گرنگی تەواوی پێ نەدرێ. ئەم بابەتەیان پێویستەکا بە چ شێوازێک ڕێکخستنی بۆ بکرێت، لە خوێندنگەکانیش گرنگی بە توانای مناڵ بدرێ هاوشێوەی نێو خێزانەکان. هەروەک وتم ئێمە ئەگەر بە ڕاشکاوانە بڵێین بەداخەوە لە خوێندنگەکانە بە تایبەتی ئەگەر ئێمە زۆر بە سەراحەت بڵێین لە خوێندنگەی حکومییە گرنگیدان بە بەهرە و توانستی مناڵ لە ئاستێکی زۆر کەمایە. بۆچی لەبەر ئەوەی کە تەرکیز ئەکرێتە سەر تەنها توانستە زانستیەکەی مناڵ، توانستە زانستیەکەیش واتە وەرگرتنی ئاستی دەرئەنجامی دەرچوون لەو بابەتانەی کە هەیەتی. بۆ نموونە ئەگەر هاتوو مناڵێکی بەهرەمەند هەبێ، ئەگەر مامۆستایەکی کارامە لە هونەرا نەبێ، ئەو ئەو بەهرەی مناڵ لەبەرچاو نەگیرێ. ئەگەر مامۆستایەکی کارامەی لێهاتووی لە وەرزشا نەبێ، کارامەیی مناڵ لەبەرچاو ناگیرێ و ئەگەر هەشبێت گرنگیەکی ئەوتۆی پێ نادرێ لە ئاست ئەوەیا کە مناڵ بڵێین نمرەیەکی بەرزی هێناوە لە بابەتێک لە بابەتە زانستیەکانە. ئەبێ ئەم چەمکە ڕاست بکرێتەوە، گرنگی بەوە بدرێ کە بە شێوەیەکی گشتگیر بۆ مناڵ بڕوانین. بۆ نموونە مناڵێک لە پۆلی یەکی بنەڕەتیایە، ئەگەر هاتوو توانای دەربڕین و ناسینەوەی وشەکانی گونجاو نەبوو، بەڵام توانستێکی هونەری باشی هەبوو لە وێنەکێشانە، لە نمایشە، لە دەنگە، لە دەربڕینە، لە جوڵەیە، ئەبێ ئەم لایەنەی بەکار بهێنرێ بۆ پاڵپشتیکردنی لایەنە زانستیەکەی. کەواتە لێرەیا زۆر گرنگە لێهاتوویی مناڵ لەبەرچاو بگیرێ بۆی ئاستە زانستیەکەی بەرز بکرێتەوە نەک بەهۆی ئاستە زانستیەکەوە توانا و لێهاتووەکانی مناڵ خەفە بکرێت و ون بکرێت و بەکار نێ چونکە ئێمە هەروەک وتمان ئەگەر لە پێنج ساڵی یەکەما ئەم توانای لێهاتووی مناڵ کاری لەسەر نەکرا و ڕێگەی پێ نەدرا و پاڵپشتی نەکرا قوتابخانە ئەکرێ وەکو ئەگەرێکی بەدیل هەرچەند لاوازیش بێت ئەم لایە لێهاتووە پەرە پێ بە ئەگەر لە قوتابخانەشە بەتایبەتی لە بازنەی یەکەم واتە پۆلی یەکەم و دووهەم و سێیەم لێهاتوویەکانی مناڵ لەبەرچاو نەگیرا، ئەوە بەڕاستی زۆر زۆر زەحمەتە کە ئێمە لە قۆناغێکی ترا کار لەسەر بەهرە و لێهاتووی مناڵ بکەین، مەگەر ئەو مناڵە خۆی حەز و خولیایەکی تایبەتی هەبێت و کاری لەسەر بکات و بەڵام هێشتا وەکو ئەو قەناعەتە نییە کە لە ئێمە لە ساتی لەدایک بوونەوە کار لەگەڵ بەهرە و توانستەکانی مناڵا بکەین. مامۆستا زۆر کات خۆمان ئەبینە هۆکارێک کە بەربەست بۆ مناڵەکانمان دروست کەین لە حەز و خولیاکان و لێهاتووەکانیان. یانی هەر لەگەڵ هاوکارم ئەژین بەیەکەوە بووین هەینی ڕابردوو میوانێکمان هەبوو دوو مناڵ یاد و شاد یانی بەهرەیەکیان تیا بوو بەڕاستی دوو مناڵی کورد بوون لە وڵاتی ئەڵمانیا نیشتەجێ بوون بەهرەیەکی وا جوانی پیانۆ ژەنینیان تیا بوو کە لە ئاستە تەمەنەکانی تریان تێپەڕ کردبوو لە زانکۆ جیهانیە گەورەکان و زیاتر تێپەڕیان کردبوو. خۆیان باسیان کرد وتی باوکمان پێی وتوین ئەبێ فێری گیتار بین بەڵام ئێمە گیتارمان حەز لێ نەبوو ڕاستە. حەزمان لە پیانۆ بوو ڕاستە. بۆیە ئەو دەرفەتە باوکی بۆی کردنە بەر ئەوەی کە فێری پیانۆ بن بەڵێ. زۆر جار ئەمە وەک نموونەیەک باسەکەم زۆر جار ئێمە لە خێزانەکەمانە مناڵەکەمان حەزی لەوەیە فێری ئەوە بێ ببێتە. وێنەکێشێک، شێوەکارێک. بەڵام تۆ بەربەست لەبەردەم مناڵە دانێ ئەڵێ نابێت. ئەوەتا مناڵی خوشکەکەم ئەوەتا خوێنێ چوار پێنج ساڵی کاچێتە ئەو کۆلێژە زمان فێرە بێ ئەوە فێرە بێ سێرەکەی ئەم مناڵە گۆشەگیرەکەی ئەم مناڵە بێهوداکەی کەواتە چەند گرنگە ئێمە ئەوەنە گرنگی بە تەندروستی و مناڵەکەمان نەخۆش نەبێ ئەو نەبێ بەڵام لایەنێک هەیە لایەنی دەرونیە ئێمە هەستی پێ ناکەین کە مناڵە چەند ئەڕوخێت کە ڕوخا حەزی بۆ هیچ شتێک نامێنێ چەند گرنگە ئێمە ئومێد بین بە مناڵەکانمان بۆی کە ئەو لێهاتووەی خۆی هەمیشە پرسیار بکات و هەمیشە وەڵامیشی بدرێتەوە. بێگومان ئەگەر ئێمە باس لە تیۆرە زانستیەکانیش بکەین، بەشێک لە تیۆرە زانستیەکان جەختیان لەسەر ئەوە کردووەتەوە فێربوون قۆناغ بە قۆناغە و ئەکرێ لە فێربوونا هەڵە بکەیت بەڵام ئینجا ڕاست فێر ببیت. ئەکرێ لە فێربوونا هەوڵدانت بەردەوام بێت و ئەگەی بە ئەنجامێک. بەهرە و توانست سروشتی بەهرە و توانستەکان وایە بە تەدەروج زیا ئەکەن و بە بە گرنگی پێدان زیا ئەکەن. بۆیە دەروازە کردنەوە لە بەردەم مناڵا بۆ ئەوەی کە ئەزموون لە لێهاتوویەکانی خۆی وەربگرێت، جار بە جار توانستەکانی فراوان بکات بە گوێرەی توانستەکانی قۆناغی تەمەنی زۆر گرنگە. ئەگەر هاتوو هەندێک خێزانیش بە شێوازێکی نەرێنی گرنگی بە لێهاتوویی مناڵ بات، بەڵام چاوەڕوانی زیاتر لەوە بکات کە کە لە توانستی مناڵەکەیا هەیە، چونکە ئێمە بە گوێرەی توانستەکانی تەمەنی مناڵەکە، توانای عەقڵی، توانای دەروونی، توانای جەستەیی سنووردارە. کەواتە ئەو لێهاتوویەی کە ئێمە لە قۆناغێکی تایبەتەداوە لە مناڵەکەین ئەبێ بیناسینەوە. بۆ نموونە مناڵێکی پێنج ساڵ لەگەڵ مناڵێکی 10 ساڵە جیاوازە لە وێنەکێشانە. ئەگەر ئێمە وێنەی مناڵێک لە باخچەی مناڵانە ببینین، ئەبینین لەم قۆناغەیە زیاتر هێڵکاری بەکارهێنێ، زیاتر بڵێین ڕەنگکردن بەکارهێنێ، زیاتر ئەو شتانە بدەین بەدەستیەوە کە ئەتوانێت توانای ماسولکەیی تیا پەرە پێ با، بەڵام ئەمە لە قۆناغی 10 ساڵانە جیاوازە کە ئێمە بتوانین ڕەنگەکان بەکاربێنێ. کەواتە ئێمە بە وێنەی مناڵێک ئەگەر بڵێین وێنەکەی تۆ لە ئاستی پێویستا نییە و بە هەڵسەنگاندنی خۆمان هەڵسەنگاندنی بۆ بکەین، بێگومان دووچاری شکاندن دەبێتەوە. کەواتە ناسینی ئاستەکان لە بەهرەکانە بە هەموو بەشەکانی هونەرییەوە، ئەدەبییەوە، با بڵێین دەربڕینەوە، جوڵەییەوە، گرنگە ئەمە کاری لەسەر بکەین. و وەک ئەوەی بەڕێزیشت ئاماژەت پێدا، بەڕاستی سەپاندنی بەهرە و لێهاتوویی بەسەر مناڵا کارێکی بە گوێرەی جیاوازی تاکایەتی گونجاو نییە. بۆ نموونە ئەو بەهرەیە لەو مناڵەیا پێویستە، ڕەنگە لە مناڵێکی ترا بەهرەیەکی جۆرێکی تر هەبێ. بە گوێرەی تیۆرەکەی گارنەر ئێمە هەشت جۆر لە زیرەکیمان هەیە. ئەگەر ئەم زیرەکیانە لەگەڵ بەهرە و لێهاتوویا بەراورد بکەین دەبینین بەهرە و لێهاتوویەکان بەشێکن لە زیرەکی. چونکە تەنها جەخت ناکاتەوە لەسەر ئەوەی ئێمە تەنها لەسەر یەک ئاڕاستە جۆری زیرەکی کار بکەین. لەوانەیە لە خێزانێکا دوو مناڵی هەبێ، مناڵێکیان لە وەرزشا زۆر کارامە بێت، مناڵەکەی تری لە هونەرا زۆر کارامە بێت. کەواتە ئەم دوانە بە دوو ئاڕاستەی جیاواز هەریەکەو لە ئاڕاستی خۆیا کاری لەسەر بکرێ زۆر کاریگەری باشتری ئەبێ لەسەر پەروەردەکردنی ئەو مناڵە لە ڕووی توانست و حەز و لێهاتوویەوە تاوەکو ئێمە بمانەوێت بەڕاستی بەو ئاڕاستە ئاڕاستەی کەین کە ڕەچاوی ئەوە بکەین لەم مناڵە لە مناڵێکی ترا چۆن بەدی بێت. زۆر باشە مامۆستا هەنێک دایک و باوکیشمان دیوە لە خۆشەویستی زۆریان بۆ مناڵەکەی بۆ مناڵەکەیان هەوڵەدەن کە مناڵ بێگومان خواستی زۆرە لەو تەمەنە مناڵیە یعنی زۆر بابەت هەیە کە حەزەکات تاقی بکاتەوە هەستەکەی دایک و باوکەکە بۆ نمونە گرنگیەکی زۆر لە یەک کاتا بە مەلەکردنەیە بە بنمونە بێنەوە لە هەمان کاتا بە میوزیک لە هەمان کاتا ڕەنگە خستبێتە خستبێتە دەورەیەکەوە کە فێربوونی زمانێکی دیکە بێ. ئەمە نابێتە هۆکارێک بۆ ئەوەی کە مناڵەکە سەری لێ تێک بچێ. ڕەنگە هەنێ جار مناڵەکە خۆی خواستی زۆر بێ، بەڵام پێویستە کا دایک و باوک چۆن تەرکیزەکەیان چڕ بکەنەوە لەسەر ئەوەی کە بزانن خۆی لە ڕاستیا خواستی لەسەر کام یەک لەم بابەتانە زۆرترە و لە یەک بابەتە تەرکیزیان چڕ بکەنەوە بۆ ئەوەی کە مناڵەکە بتوانێت کە سوودی لێ ببینێ. هەردوو ڕووەکەی دروستە. بۆ نموونە مناڵ هەیە فرە بەهرەیە. فرە لێهاتوویە. دەکرێت ئەم مناڵە لە لە چەند بەهرەی و توانستێک هەروەک وتمان کاتێ ئیدوارد گارنەر ئەمەی تەسنیف کردووە بە هەشت پۆڵێن ئەکرێت کەسێک چەند چەند لێهاتوویەکی هەبێت. ئەشکرێ یەکێک لەم لێهاتووانەی هەبێت. بە گوێرەی ئەم تیۆرە کەسێک نییە لێهاتوویەکی نەبێت. لەم هەشتە هەر دانەیەکی هەر هەیە. بەڵام هەیە هەیە چەند لێهاتوویەکی هەیە. ئەگەر ئەم لێهاتوویانە لەم مناڵەیە ئەتوانێ بە ئاڕاستەیەکی هاوسەنگ بەرەو پێشویانە بەرێت و کارامەیەکەی لە هەریەکیانە پێش دەکەوێت دروستە. ئەگەر مەجال هەبێ لێرە من نمونەیەک بە کچەکەی خۆم بهێنمەوە کە کۆمەڵێ بەهرەی هەیە. بۆ نمونە میوزیک ژەنە، گیتار ئەژێنێ، وێنەکێشێکی زۆر باشە و ئیشی چنین ئەکات، دیزاین ئەکات لە هەمان کاتا لە خوێندنەکەشی کار ئەکات. کەواتە ئەمە لێرە کارکردن لەسەر هەمە هەمە لایەنەی بەهرە و توانستەکانی بۆ خۆی بەو ئاڕاستانەی کە تیا سەرکەوتووە مەجالی بە مناڵەکە خۆی ئەگاتە قەناعەتێک کە لەم بەهرەیان لە بەهرەکەی تریان زیاتر کارامەیی هەیە. لە هەندێکیانە ئەوەستێ، لە هەندێکیانە پەرەی پێ ئەیا، لە هەندێکیانە لەوانەیە لە قۆناغێک لە قۆناغەکانە وازی لێ بێنێ. ئێمە بۆ نموونە هەر وەک وتمان ئەگەر بچینە باخچەی مناڵانەوە هەموو مناڵەکان حەزیان بە میوزیکە، هەموو مناڵەکان حەزیان بە وێنەیە، بەڵام لە قۆناغی بازنەیەکەما سەیرەکەی لەوانەیە وێنەکێشان بەجێ بێڵێ تەنها لەگەڵ میوزیک و دەنگا بڕوات. بۆیە لێرە هەندێک قۆناغ هەیە. خۆی هەندێک لێهاتووی جێ ئەهێڵێت و بەرەو هەندێک لێهاتووی تر ئەڕوات. زۆر باشە. زۆر کات ئێمە هەوڵەین کە باشترین مناڵمان هەبێ، باشترین مناڵمان هەبێ کە بە شێوەیەکی باش پەروەردەی کەین و حەز و ئارەزووەکانی. نموونەیەکی جوانە لەسەر کچەکە وێنایەتەوە خوا تەمەنی درێژ کا و خوا لێی نەسێنێ. زۆر جار بە تایبەتی یەک جیاوازی هەیە با ئەمە بکەین. کوڕان باشتر هەوڵێن بە مناڵیش هەر لە مناڵیەوە شت دەرەپەڕێنن، خۆشەویستیەک هەیە لە نێوان خێزانا بۆ کوڕان. کچ تۆزێ بێدەنگە. زۆر جار حەز و خولیاشی هەیە لە ترسا نەیڵێت. ڕاستە. ئێمە چۆن هەوڵبەین ئەگەر لە ڕێگەی دایک و باوکەوە بێ بە تایبەتی دایک. بەڵێ. ئەم ئەم نهێنیانە لەم کچە دەربێنین بزانین حەز بە چی ئەکات زۆر جار قسە ناکات زۆر جار گۆشەگیر ئەبێت زۆر جار لەبەر باوکەکە یاخو کەسێک لە ناو خێزانەکەیە بەڵام کوڕەکە وا نیە کوڕەکە شتە شکێنێ ئەڕوات قسە ئەکات ئەمە ئەکا هەموو شتێکی بۆ خەینە دەرفەت کچەکە چۆن ئەم نهێنیانەی لێ دەربێنین بزانین حەزی لە چیە و دوایەوە گەر نەمانتوانی لە ڕێگەی باخچەکەیەوە مامۆستاکەی چکە بۆ لەبەرەوەی هاوشێوەی تەمەنەکانی خۆی بینێ لەویایە حەزەکانی دەرەخات کەسێکی لێ نیە گەورەتر بێ لەو بترسێ لێی مامۆستا ئەمە لە سیستەمی خوێندنا زیاتر ئەتوانێ ئاشکرای بەهرەی ئەم مناڵە بکرێت و نهێنیەکانی ئاشکرا بکرێ یاخو خێزانیش ڕۆڵی هەیە یاخۆ توانن بە هەماهەنگی ئەم شتە بکەن. خێزان ڕۆڵی بنەڕەتی هەیە بێگومان، چونکە ئێمە چەند گوێگرتن لە مناڵ، گفتوگۆکردن لەگەڵ مناڵە، گرنگیدان بە بە مناڵ و ڕێز بۆ دانانی، کە خاوەن کەسایەتی سەربەخۆی خۆی بێ، توانای دەربڕینەکانی زیاترە بێ و من حەز دەکەم ئاماژە بە خاڵێ بەم بەڕاستی لە ڕووی زانستیەوە سەلمێنراوە کە توانستی ئیبداعات لە ڕەگەزی مێ زۆر زیاترە لە ڕەگەزی نێر و توانای هەست کردن بە بابەتەکانیش لە ڕەگەزی مێ زیاترە و توانای زیرەکیەکەیش لەوا زیاترە. کەواتە ئەمە نابێتە هۆکاری ئەوەی کە ئێمە بەداخەوە لایەنی جێندەری بەکار بهێنین کە ئازادیکی زیاتر بە کوڕ بدرێت و ئازادیەکە بە کچ نەدرێت. ئەمە هەندێکیان ئەگەڕێتەوە بۆ مەسەلەی کلتور، بۆ نمونە ئەو خێزانە چ جۆرە ڕۆشنبیریەکی هەیە، چ جۆرە کلتورێکی پەروەردەکردنی هەیە، ئەمە هەندێک کات ڕەنگە خێزانەکە درک بە توانا و لێهاتووی مناڵەکەی بکا وەکو ڕەگەزی مێ وەکو کچ، بەڵام کلتورەکەی، ڕەنگە کۆمەڵێ باکگراوەندی فیکری، کۆمەڵێ لایەنی تر ڕێگەی پێ نەدا کە ئەو دەرکەوتنەی هەبێ، بەداخەوە کە لە خۆیا ئەمێنێتەوە، لە جیاتی ئەوەی لایەنێکی ئەرێنی دروست کات، لایەنێکی زۆر نەرێنی دروست دەکات، چونکە هەمووی لە ناخی خۆیا ئەمێنێتەوە، توانای دەربڕینی نییە. دەروونی ئادەمیزادیش وەکو گەدە وایە، مێشکی ئادەمیزادیش وەکو گەدە وایە، کە تۆ تێت کرد و سەرفت نەکردەوە، تووشی تەشەنوجا دەبێت و باش نابێت ئەو کاتە. بۆیە باشترین حاڵەت ئەوەیە. کە تێپەڕین تێپەڕین لەو بابەتە بیرکردنەوە نەرێنیانە، کۆمەڵایەتیانە، باکگراوندە فیکریانە کە کاریگەری لەسەر ئەوە هەیە ئێمە کار لەسەر ڕەگەزی مێ نەکەین، بەڵکو باشترە کە هەردوو ڕەگەزەکە بە بە چاوێکی هاوسەنگی و دادوەریانە بۆیان بڕوانین و گرنگی بە بەهرە و توانەکان بدرێت بەڕاستی. دەستەکانت خۆش بێ مامۆستا گیان سوپاس بۆ تۆ کە ئەمڕۆ لەگەڵمان بووی ئومێد دەکەین کە هەموو دایک و باوکێک چونکە وەک مامۆستاش ئاماژەی پێکرد دەستپێکی دۆزینەوەی بەهرە و تواناکانی مناڵ لە نێو خودی خێزانەوەیە و لەلایەن دایک و باوکانەوەیە ئومێد دەکەین کە هەموو دایک و باوکان لەسەر ئەم خاڵە زۆر ڕابوەستن هەوڵ بدەن کە زۆرتر لەگەڵ مناڵەکانیان گفتوگۆ بکەن بۆ ئەوەی کە بزانن بەهرە و تواناکانیان چییە و دواتریش کار لەسەر بەهرە و تواناکانیان بکەن. دووبارە سوپاس بۆ تۆ مامۆستا گیان کە لەگەڵمان بوویت. سوپاس بۆ ئێوەی بەڕێز، لەشتان ساغ بێت و تەمەن درێژ.